بیگرە. بیرە. سەبرکەن سەبرکەن دەبێ ئەم دەلاقەیە بکەینەوە بیگرە ڕێگەی بۆ دەرێ وایە. دەی بۆچی دەلاقەکە داناخەی؟ باوەن وابزانن ئێمە لێرەوە هەڵاتوین دەلاقەیەکی دیکە لە لای دیواری شاردا هەیە ئێمە دەچینەوە پەلە بکە بڕان. ئێوە لێرە ڕاوەستن ئەو لایە بگرن. بابا تا ئەو جێگە دێتە بیرم ئێوە خێزانی خاوەن شکۆکانی هەڵاتوون دەی لێرەدا چی دەکەن؟ نەکا ئەمەش تاوانە؟ نەنا تاوان نییە بەڵام دەتوانێت نیشانەی هەبوونی هاوسەرانی ئێوە لێرەدا بێت. کاتێ کە پێکەوەین لە یەک دڵنەوایی دەکەین و باری ئەم خەمە گەورەیە لەسەر شانمان سووکتر دەبێتەوە. هیوادارم هۆی هەبوونی ئێوە لێرەدا هەر ئەمە بێت. لەگەڵ من وەرن. هەموو جێگایک بگەڕێن. وەرە. نەبوو؟ نەخێر قوربان لێرە نەبوو. ئەم درگایە ناکرێتەوە. ئەم دەرگایە دەچێتە کوێ؟ ئەوێ ئەوێ هیچ نییە خاوەن شکۆی کتێبخانەیە. ئەم درگایە بکەنەوە. وتم خۆ شتێک نییە خاوەن شکۆ کتێبخانەیە. دیتان خاوەن شکۆ ئێرە کتێبخانەیەکە. وەرن ئەم قەفەسەیە بەنەوە لا. لاچۆ. پاشخاڵ. وەرن. سەبرکەن دەبێم دەرکە لابین. بڕۆن. ئارام ئارام. بێگومان لێرەوە ڕۆیشتون. نا سێ کەس لێرە بمێنن باقیتە مدوێ منە وەرن. نابێ بێهێڵین دەستمان دەرچن پەلەکەن پەلەکەن. دەستت بدە. ڕووناکاییەک. بڕۆ سەر. بێگومان هیشتا لە شاردان. ناتوانن لە دەستی من هەڵێن. بە دوای مندا وەرن. بڕۆ گالوس بڕۆ خودات لەگەڵ. خاوەن شکۆکان لوتفی خوداتان دی ئەرێ دەی ئێستا دەبێت لە کام لاوە بڕۆین جارێ بەرەو دارستان تا ناتون بە دوامانە دەبێ ئێرە بەجێ بێڵین وەرم بڕۆین نا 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 تەنەفەکە لەگەڵ خۆمان ببەین ئەگەر بێن شوێنی ئێمە هەڵدەگرن پەلەکەن بڕۆین بڕۆین ڕۆیشتن ئەرێ خدایە شکر بۆ تۆ پاست دەکەم خدایە مزگێنیم پێ بدە خاتوو هولێ ئەوە لە دیواریش تێپەڕین سپاست دەکەم گیان دەڵێن فدیاس بەندێکانی دەرباز کردووە. ماتیۆسیش بریندار کراوە خاوەن شکۆ. ئێستا فدیاس لە کوێیە؟ ئەو کوژراوە. تاوانبارەکانیش لە دەرفەت کەڵکیان وەرگرتووە و هەڵاتوون. ناپیاوانی پیس. جەنابی جولیۆس. دەنگ و باس چییە؟ من شوێنی ئەوانم تا ماڵی ماکسیمیلیان هەڵگرت. دەی؟ کەمێ دێر گەیشتین. ئەوان بە کەڵک وەرگرتن لە ڕێگای نهێنی ماڵی ماکسیمیلیان هەڵاتن. هەڵاتن؟ ئەوان خۆ بە شەوان ناتوانن لە شار بچنە دەرەوە جۆلیۆس. هەتا بەیانی بە لە داچڵەکانی ئیمپراتۆر هەر هەموویان دەبێ لێرەدا بن لێرەدا. بەسەرچاو. ئەگەر نەدۆزرێنەوە چی؟ ئەگەر لە شار ڕۆشتنە دەرەوە چی؟ وەڵامی ئیمپراتۆر چۆن بدەمەوە؟ چۆن؟ خاوەن شکۆ تەوای ماڵەکان گەڕاین هیچ شوێنێکیان نەبوو. تەواوی خانووەکانی ئەو گەڕەکە گەڕاین قوربان هیچ شوێنێکیان نییە. ئەمشەو دەبێ ماڵی دانەدانەی ئەوان و خزمەکانیان بگەڕین. دەڕۆینە ماڵی یومانیس. ئەی جوپیتێری توانا و بەهێز ئەگەر ئەم هەڵاتووانە بدۆزینەوە من سبحەنێ لە بەرامبەری مەعبەدی تۆدا سەگێک قوربانی دەکەم. هەی! لە پێشدا دەبێت لەو دەوروبەرانە دوورکەوینەوە پاشان بڕیار بدەین کە دەمانهەوێت بچین بۆ کوێ. لەم دارستانەدا جێگا بۆ خۆ حەشاردان زۆرە. نا نا، سبەینێ سەرانسەری ئەم دارستانەش ئەگەڕێن. سەبر کەن ئیوە. بزانم ئاواییەک بە ناوی ڕەقیم دەزانن؟ بەڵێ. جوولەکەیەکی سیخۆڕ ناوی ئەو جێگەی پێمان وت. مەسەلەی جوولەکەکە چییە؟ شۆوارێکی جوولەکە بوو. لە بەختی ڕەشی ئەو کەوتە دەستی ئێمە و ئێمەش دیمان کە ئەو زۆر ئەزانێ و کارێکمان کرد کە ئیتر هیچ نازانێ. کەوایە ڕفاندنی تەرمی پۆلۆتۆن و و شکاندنی پەیکەری مەعبەدەکان نەکا کاری ئەو بووبێ ئەرێ؟ دەبێ ئێمەش کارێکمان بکردبایە. بڕۆین. بڕۆین. ڕاوەستن ئێوە لەو لاوە بۆ ئێوەش لەملا باقی بە دوای مندا بێن جەنابی ماکسیمیلیان ئەو شوانە لە کوێ دەناسن؟ ماوەیەکی کورتە لەگەڵی ئاشنا بووم بەڵام دەڵێی کە چەند ساڵە من ئەو دەناسم. ئێوە دەزانن کە ماڵی ئەو شوانە حەشارگەیەکی باش بێت؟ زۆر سەیرە سەگەکان بە غەریبان دەواڕن بەڵام ئەوە وا نییە. ڕەنگە لەبەرئەوە بێ کە منی لەگەڵ خاوەنەکەی دیوە. کێ بەم بایەنە زووە؟ دەنگی ئەنتۆنیوسە. هاتم. ئێوە خاوەن شکۆ ماکسیمیلیان لێرەدا چی ئەکەن؟ درود لە ئەنتۆنیوسی دڵپاک. میوانی باگ نەکراون ناوێ؟ ئەم کۆختە هەژارانەی خۆشیاوی گەورەیەکی وەکو ئێوە نییە. بەخێر هاتن ماڵەکەتان ڕووناک کردەوە. بەخێر هاتن بان چاو. فەرمونە ژوورێ. تکا دەکەم فەرمونە ژوورێ. فەرمون. فەرمون. بڕۆ بزانە. فەرمون. ڕێگاکە بکەنەوە. ئێوەش لە هاوئینەکانی جەنابی ماکسیمیلیانن؟ مەگەر جەنابی ماکسیمیلیان چ ئاینێکیان هەیە؟ ها؟ ئای خودای من چیم وت؟ مەبەستی من مەبەستی من مەترسە ئەنتۆنیۆس مەترسە ئەمانە هەمویان لە دۆستانی منن جەنابی تێلمیخا مارتینوس یێڤانیس سۆدینانوس و دیناتسیوس. بۆ تایبەت ترسام کە نەکا ئایینی جەنابی ماکسیمیلیانم بۆ بێگانەکان ئاشکرا کردبێتەوە. بەهەرحاڵ بەخێر هاتن. ئەم ماڵە هەژارانەی من شیاوی ئاغایان نییە. بە گەورەی خۆتان بمبەخشن. ئێمە شانازی دەکەین کە میوانی ئانتۆنیۆسی میهرەبان و دڵپاکین. بریا بابم زیندوو بوایە و ئەو هەموو نەجیب زادەیەی لە لای خۆی دەدی نەکا دەقیانووسیش بووبێتە مەسیحی. باشتر وایە بڵێن کە ئێمە نەهاتوینەتە میوانی ڕاستەکەت بوێ ئێمە هەڵاتوین ئەویش لە دەستی دیۆکلێتیانوس و سەربازەکانی. هەڵاتوون؟ بە چ تاوانێ؟ بە تاوانی سوکایەتیکردن بە ئیمپراتور و خوداکانی ڕۆم. دوێنێ لە بەرابەری ئیمپراتوردا ئێمە هەموومان بیر و باوەڕی خۆمان دەربڕی و ئەو جێژنەمان کە بە بۆنەی ئەوە بەرپاکرابوو تێکدا. ئەمە زۆر سەیرە. ئێوە لە بەرامبەر ئیمپراتوردا ڕاوەستاون؟ دەی چلۆن هەڵاتن؟ لە دەستی ئەو هەموو سەربازە مەگەر دەکرێ؟ بەسەرهاتەکەی دوور و درێژە. من بەم خاوەن شکۆیانەم وتووە کە ڕەنگە تۆ بتوانی یارمەتیمان بدەی. من؟ بەڵێ هەڵبەت من من شانازی دەکەم کە یارمەتی جەنابی ماکسیمیلیان و ئاغایانی دیکە بکەم. ئێمە هەموومان لە راوێژکارانی دیوکلتیانوسین. دەزانی سزای پەنادان و یارمەتیدانی دوژمنانی ئیمپراتور چییە؟ هەرچی دەبێ با ببێ من ترسم نییە. پەنادان بە ئێوە ئازیزانی دلێر کەمترین کارێکە کە دەتوانم بیکەم. بەڵام من وا دەزانم کە مانەوەی ئێمە لێرە ئانتونیوس تووشی گیروگرفت دەکا. فیلادلفیا لێرە زۆر دوور نییە. من دڵنیام کە سبەینە سەربازەکان دێن بۆ ئێرە. ئێوە گەر بە پای پیادە یەک مانگیش بڕۆنە ڕێگا، ناتوان لە سنوورەکانی ئیمپراتوری ڕۆم بڕۆنە دەر. من لەم چەند ڕۆژەدا کە لە ئەشکەوتدا دەچوومە خزمەتی جەنابی ماکسیمیلیان، من ئەوەندە شت لەوانەوە فێر بووم و ئەوەندە گیرۆدەی ئاکار و ئەخلاقی ئەوان بووم کە حازرم هەر مەترسییەک لەبەر ئەوان و دۆستەکانیان قەبووڵ کەم. ئێوە هەرچەندە کە بتانەوێ دەتوانن لەم ماڵە هەژارانەدا دابنیشن. دەبینن کە من لێرەدا تەنیام. ئەنتۆنیوس، تۆ بۆچی بە تەنێ ژیان دەبەیتە سەر؟ ئەی کوا ژن و منداڵەکانت، کەس و کارت؟ من خێزان و منداڵم نییە. هەڵبەت بڕیارم دابوو کە زەماوەند بکەم، بەڵام چوومە دەرگای هەر کەسێک وتیان ئێمە تەنیا مەڕ و ماڵاتەکەمان دەینە دەست تۆ نەک کچەکانمان. کچەکانمان خۆ پەز و مەڕ نین. ئەوان وایان دەزانی کە من دەمەوێت کچەکانیان بۆ لەوار بە جێگەی مەڕ و ماڵات بمەمە سارا. ئێستا کە لەم هۆز و ئەوانەی خودا درۆییەکان دەپەرستن دووریتان کردووە، کەوایە پەنا بەرنە ئەشکەوت تا خودا ڕەحمەتی خۆی بکاتە بەشتان و کاری ئێوە ڕاست و دروست بکات. چی بووە؟ جەنابی ماکسیمیلیان چی بەسەر هاتووە؟ جەنابی ماکسیمیلیان بیر لە چی دەکەنەوە؟ پەنا ببەنە ئەشکەوت تا خودا ڕەحمەتی خۆی بکا بە بەشتان. و کاری ئێوە ڕاست و دروست بکات. ئەشکەوت؟ چۆن کەوتنە بیر ئەشکەوت؟ نازانم. تەنیا دەزانم کە شتێک لە دەروونمدا دەڵێ. پەنا ببەنە ئەشکەوت. ئەم ئەشکەوتە لە کوێیە کە ئێوە باسی لێ دەکەن؟ هەر ئەو جێگەیە کە هەموو کات دەچمە ئەوێ. کێوی ئەنجلۆس. کێوەکەی ئەم پاڵە. ئەوێ هێمنە؟ دەبێ وەڕێ بکەوین. ڕەنگە ئەو کەسەی کاری هەموومان بەدەستیەتی نابێتیە دڵم. خەڵک لە خەو هەستاون. ئێوە دەبینن. باشترە تا شەو لێرە دەمێنەوە. ئەگەر تا شەو لێرە ڕاوەستین، سەربازەکان دەگەنە ئێرە. بڵێ کێ بێت؟ بڵێ کێ بێ؟ بڵێ کێ بێت؟ ئارام بن، ئارام بن. خەمتان نەبێ، ڕەنگە خەڵکی ئاوایی بن. دەیانەوێ بزانن من بۆچی درەنگم کردووە. تا ئێوە کەمێ شیر مەیل دەکەن، من دەگەڕێمەوە. هاتم. ئەنتۆنیۆس لە کوێی؟ خەوتووی؟ مەگەر چی بووە؟ مەگەر چی بووە؟ خەڵک مەڕوماڵاتیان لە ماڵ دەرکردووە و چاوەڕوانی تۆن. مەگەر ناچیتە دەشت؟ بۆچی نا؟ دەچم. ئێوە بڕۆن، منیش ئەوە دێم. دەی باشە زوو بێت. ئێوە بڕۆن، چاوەڕوانان مەکەن، منیش ئەوە دێم. بڕۆن، بڕۆن. کێ بوو چی دەویست؟ یەکێ لە پیاوانی ئاوایی بوو ناردمەوە بۆ ماڵ وە دیارە چۆڵە تا ئەوە بە یەکجاری ڕووناک نەبووتەوە دەتوانم بڕۆن لەرێ جاگریزم بدەن منیش لەگەڵ ئێوە دێم بۆچی دەتەوێ هاوڕێمان بیت مەگەر پێویستە خۆت بخەیتە مەترسیەوە من کە وەکو ئێوە بەختەوەری بچکێنیم نەبووە لانیکەم با لەگەڵ بچکێنەکان هاوڕێ بم تازە ئێوە نیازتان بە خزمەتکارێکیش هەیە. تۆ دۆست و برای ئێمەی. بەڵام پێویست ناکە تۆ هاوڕێمان بی. خۆ تۆ تاوانێکت نییە. من تازە ئێوەم دیتۆتەوە. بەم ئاسانییە بەرۆکتان بەرنادەم. ئێمە تۆ لەگەڵ خۆمان نابەین. پێداگریت بێ فایدەیە. لەوەی کە تۆ ببیتە هاوڕێمان خۆشحاڵ دەبین. بەڵام ئەگەر ئێمە قۆڵبەست بکەن بەردبارانمان دەکەن تۆ بۆچی لە خۆڕایی بەردباران دۆستان بکرێی؟ دانە دانە دەچینە دەر لە پێشدا من دەچم من لەسەر کێوەکەوە ئاگام لێتانە کە ڕێگا ون نەکەن ئەنتۆنیۆس خداحافیز خداحافیز خاوەن شکۆ خداحافیز خداحافیز ئەنتۆنیۆس خداحافیز خداحافیز خوا لەگەڵ خواحافیز ڕاوەستن ڕاوەستن چەند کەس بڕۆن و ڕێگاکانی ژێرزەمینی باش بگەڕێن باقی تریش ئاگایان لە دەوروبەر بێت پەلەکەن زووتر لێرەدا کەسێک نییە. لێرەش هیچ کەس نییە. هیچ هەواڵێک نەبوو قوربان. سانتۆس تۆ لەگەڵ دوو سەرباز لەو لاوە بڕۆ ئێوەش لەم لاوە بڕۆن ئێوەش بەدوای منە وەرن وەرەکەوین. بڕۆ. بڕۆ. یانێ چی؟ ئەوانە کێن لە کێوە سەرەکەون؟ ئەوانە دەچنە کوێ؟ غەریبان وابزانم. بڕۆ ها. دیمیتریۆ دیت ئەوان منیان لەگەڵ خۆیان نەبرد ئەوان نیگەرانی گیانی من بوون یانی گیانی من ئەو هەموو بایخی هەیە نا نا من کەوا نازانم هاوڕێی لەگەڵ پیاوانی خودا لێ هاتووی دەوێ کە من نیمە ئەوان گیانی خۆیان لە ڕێگای خودای خۆیان بەخت دەکەن ڕێگای ئەوان ڕێگای خودایە بەڵام من دەبێ خەریکی ئەم ژیانە بم و گیانی خۆم بۆ ئەم ژیانە بێ بایخە پارێزم دیمیتریۆ ئەوان پشتیان لە خوداکانی درۆیی و بتەکان کرد و بەرەو خودا دەچن بەڵام من گیانی خۆم پاراستووە و ڕووم کردووە لە دنیا من وا دەزانم ئەگەر پێداگریم کردبا قبوڵیان دەکرد کیمیتریو تۆ وا نازانی تۆ وا نازانی کە باشترە بە دوایاندا بڕۆم دروستە کە تۆ حیوانێکی و ئەقلت بەم شتانە ناشکێ واروا لە خۆڕایی سەرت دەلەقیێنی حەقت هەیە بەڵام من کە ئەقڵم پێ دەشکێ من کە دەزانم ڕێگای ئەوان ڕێگای خودایە دەی بۆچی من لێرە دانیشتوم دەبێ بڕۆم تۆ بمێنەوە کمیتریۆ تۆ دەبێ ئاگات لە مەڕ و ماڵەتەکە بێت تا خاوەنەکانیان بێن. بگەرەوە بگەرەوە بڕۆ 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 بگەرەوە دیمیتریۆ بگەڕێەوە بۆ بەدوام داهاتووی بگەڕێەوە بڕۆ بڕۆ عجب هیوانێکی نەفامی بگەڕێەوە کەمیتریۆ تۆ دەبێ ئاگەر لە ماڵاتەکە بێت بگەڕێەوە ڕانەکە نیازی بە تۆیە بگەڕێەوە بگەڕێەوە بڕۆ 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 ڕانەکە تەنیایە بڕۆ بڕۆ. دانیشن وەرن دانیشن لێرە دانیشن دانیشە لێرە بەسە بە من نیشە ئەوە چلۆن ئێرە دیتوەتەوە یعنی جێگەیەک لێرە ئاسانتر بۆ عیبادەت و تەنیای و ڕاز و نیاز نەبوو وا دیارە جەنابی ماکسیملیان شتێک دەزانێ کە ئێمە ئاگامان لێی نییە. من ئاگام لە هیچ شتێک نییە. تەنیا دەزانم لەم ڕۆیشتنەدا حیکمەتێک هەیە. با وەکوو دەزانم کە ئەم ئەشکەوتە ڕێگایەکی دیکەی نییە و ئەگەر دوژمن بگات ئێمە ڕێگەی دەرچوونمان نییە بەڵام لە دڵەوە دڵنیام. ئێوە بۆ گەیشتن بە خودا ڕێگایەکی سەخت و سەخڵەت هەڵبژاردووە. ڕێگای گەیشتن بە خودا زۆریش سەهڵ و ئاسان نییە. ئێوە جەنابی ماکسیمیلیان وا دیارە ئەم ڕێگاتان بە ویستی خۆتان هەڵنەبژاردووە. وا دیارە ئیرادەیەکی دیکە ئێمە بەم ڕێگادا دەبات. خودا چۆن لەگەڵ ئینسانەکاندا قسە دەکات؟ بەشەری بێدەسەڵات چۆن دەتوانێت ببێتە هاوقسەی تۆ؟ من وا دەزانم کە ئەم ڕێگایە بە ویستی خۆمان ناڕۆین. بەڵێ هەروایە. باشتر وایە وەڕێکەوین. ئەنتۆنیۆس تۆ لەرە چیەکەی؟ خاوەن شکۆ من ڕاستەکەتان بوێ کاتێک کە دیتم ئێوە بە من ئیزن نادەن من چوومە سەروە خودداوە و لەوان ئیزنم وەرگرت خوداوەند بۆ خۆی پێی وتی کە تۆ بێ ئێرە؟ بەڵێ هەر خۆی وتی وتی ڕێگەی پیاوچاکان بڕۆ بەڵام دیتم ئەگەر ڕێگەی پیاوچاکان بڕۆم لەگەڵ خۆیان من نابن هەر بۆیە پێشبڕکێی ئەوانم داوە. وە تۆ زووتر گەیشتە ئیرە نا؟ مەبەستی من پێشکەوتن لە پیاوچاکان نەبوو من ناچار بووم. دەی ئاخرەکەی کاری خۆت کرد ها؟ باشە ئێستا کە بە دوای کێشەدا دەگەڕێی عیبی نییە دەتوانی لەگەڵمان بێی سپاست دەکەم کیمتریۆیە کیمتریۆ بڕۆ بڕۆ کیمتریۆ بۆچی هاتی تۆ بگەڕێوە بڕۆ بۆچی هاتی پێم وان بێ ئەم سەگە شوێنمان ئاشکرا دەکات. بۆچی ناڕۆی کۆمیتریۆ لەگەڵ تۆمە زۆر سەیرە بۆ بە قسەم ناکەی بڕۆ نانا لەی مەدە دەست ڕاگرە بێڵە با بێ ڕەنگە ئەمڕۆ لە کەسێکی دیکە فەرمان وەردەگرێ لە کوێوە بزانین کە ئەویش بە دوایی کەسێکەوەیە کە ئێمە هەین وە دەزانی کە ئیرادەیە و بە خودا کەمتر لە تۆیە ئەنتۆنیۆس لێگەڕێ. کەمیتری وەرە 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 وا دیارە هەڵبژاردەی جەنابی ماکسیملیان خراپ نییە. گەورە و زێدارە. ڕێگایەکی چوونە دەریش لە هۆوە هەیە؟ نا نا ئەوێ کوناودیو نییە نا. کەوایە ئەم ئەشکەوتە ڕێگای بۆ هیچ کۆ نییە؟ نا نیەتی. خۆ پێم وتن. ئێرە جێگای کۆبوونەوە و پیلانی ئەوان بووە. وا دیارە تەیار کراون و بە دوای کارەکانی ناشایستی خۆیان کەوتوون. یانی بەم تیروکەوانە ڕاویان کردووە؟ بەڵێ بەڵێ بەڵام نێچیریان سەربازانی ڕۆمی بووە نەک حیوانات. بەمانە دیمەنی خۆیان دادەپۆشا. سوار بن. وەڕێ دەکەوین تەواوی ئاوەیەکان و گوندەکانی دەوروبەر بگەڕێن هیچ جێگەیەک نەمێنێ کە چاک نەگەڕابین. درۆ دەکەی هێلێن، درۆ دەکەی! ئاخر چۆن دەگونجێ کە تۆ لە حەشارگەی ئەوان ئاگادار نەبیت؟ دەبینی کە نازانم. ئەوان لە ڕێگای زاخەی ماڵەکەوە هەڵاتوون. ئەوسا بە تۆیان نەوتووە بۆ کوێ دەچن؟ ئەفسەران و سەربازانی ئێوە بە دوای ئەوانەوە بوون. بۆچی قۆڵبەستیان نەکردن؟ تۆ لەگەڵ هەڵاتوواندا هاودەستی و شەریکی تاوانی ئەوانی. تازە لێنەهاتووی سەربازانی من تاوانی تۆ کەم ناکاتەوە. من تەنیا خێزانی جەنابی ماکسیمیلیانم، سووچی کارەکانی ئەویش تەنیا بە ئەستۆی خۆیەتی. دڵنیابن کە پاش ئەمە ماکسیمیلیانێک زیندوو نییە کە خێزانێکی هەبێت. جارێ خۆ لە دەستی فەرماندەیەکی بێدەسەڵات وەکو تۆ هەڵاتوون، هەر کات دۆزیتەوە وەرە قسە بکە. دڵنیابە ئەگەر ئەو نەدۆزرێتەوە تۆ لە باتی ئەودا لە خاچ ئەدرێ و سزات دەدەم. مەگەر ئەوەی کە حەشارگەی ئەومان پیشان بدەی. من ئاگام لەوان نییە و ئێوەیش هەر کارێ دەتانەوێ بیکەن. تۆ لە محەمەتی باوکت بە خراپ کەڵک وەردەگری هلێن! ئیزن بدەن خاوەن شکۆ. ئەو بۆ دۆزینەوەی ماکسیمیلیانوس پیاوێکی زۆر باشە. ئارام بە خاوەن شکۆ، ژنان لەسەر ئایینی مێردەکانیانن. بێڵە ماوەیەک تێپەڕ بێ مێردی تازە بانو هێلێن ژیر ئەکات. دەبێ ماڵەکان بخەنە ژێر چاودێرییەوە. بەڵێ خاوەن شکۆ، وا دەکەین. خاتوونی من چ باس بوو؟ شوکر بۆ خودا هێشتا ئەوانیان نەدۆزیوەتەوە. زۆر شوکر. دەی بۆچی ئەوەندە خەمباری؟ ئەوەندە کە ئەم ژولیوسی ناپیاوە ئازارم دەدا بابم ئازارم نادا. خودایە لە هەر کوێ کە هەیە ئەو لە شەڕی دوژمنەکانی بپارێزە. Hey! Hey!